لەگەڵ هاتنی یەکەم ڕۆژی نەورۆز و سەری ساڵی کوردی و ماڵئاوایی لە وەرزی زستان، هاوڵاتیان بە گەورە و بچووکەوە بۆ دەربڕینی خۆشی و گەشت و سەیران ڕوو لە دەشت و دەر دەکەن و ئافرەتانیش بە خواردنە کوردەوارییەکان سفرەکانیان دەڕازێننەوە. زۆر بەخێری سەر چاوم جەژنەی نەورۆزتان لە پیرۆز بی لە هەموو کوردان پیرۆز بی ئەوەش بریانی چاکم کردی ئەوش بریانە ئەو شفتەیە ئاتینە دەرێ بخۆ بە منداڵەکانمان واللهی دۆڵمەن دەهینا هەر جارێ شتێک جارێک دۆڵمە و تکە و حانشەوەی جاران تکەن هینا بریانی هینا مشتمان هینا بەڵام فەقیراتیش ئەو ساڵ پڕک ئەوترە کەمتر بوویتەوە مەنجەڵەکە کچکە بووینەوە زۆر بەخێرێن سەر چاوم. وەڵاهی من داواکاریم لەو خەڵکەی هەیە کە دێتە دەرێ بە تایبەتی ژینگە شوێنێکی زۆر زۆر پیرۆزە بەس ژینگەکەی پیس نەکەن یەک دووش ینی ئیزدیعامی سیاران مەکە دوو ساید و سێ ساید لە سایدی خۆت بڕۆ وەختەکی هەرەگەی شوێنی مەبەست. هیوادارین حکومەتی هەرێم زیاتر گرنگی بە شوێنە گەشتیاریەکان بدات بە ئاوەدانکردنەوەی بەدانانی هەندێک کەرەستەی وەکو دانیشتن و توالێت و دەبلوسی و هەندێک پێداویستی تر پاک و خاوێنی و کارمەندی زیاتر بۆ پاک و خاوێن ڕاگرتن. داواکاری لە هاوڵاتیانی خۆشەویست دەکەم ژینگەی خۆ بپارێزن پاک و خاوێنی ڕابگرن چونکە ئەو وڵاتە وڵاتی خۆمانە ئیشاڵا ئیشاڵا ئەو نەورۆزە بیتە مایەی هێوێن و خۆشی و سەرفرازی بۆ هەموو لایەکمان. قەیرانی دارایی بۆتە بابەتێک لە هەموو بۆنە و یادەکان هاوڵاتیان باسی لێوە دەکەن و لەم بەهارەش هاوڵاتیان ئومێدەوارن ئاوڕێکیان لێ بدرێتەوە و چارەسەری گرفتەکانیان بۆ بکرێ. نەورۆزی ئەمساڵ وەکو نەورۆزی جاران نییە، لەبەرئەوەی وەزع قەیرانی ئابووری هەیە و لە مەسەلەی بوجە، بوجە باش نییە بۆ ئەو خەڵکە، خەڵک هەمووی ئێستا لە وەزعدا لە وەزعەکەیان باش نییە. دووەمیشتیش سەرەتا ئەوە لەبیر نەکەین عەفرین بە تەنیا نییە، ئێمە هەموومان لەگەڵ عەفرین وەکو خاوەن پێداویستێکی تایبەت من وا هەستەکەم ئێستا هیچ دڵم خۆش نییە. وەڵای بە نسبەت ئەو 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 نەورۆزە بە حەقت زۆر تاسیری لە خەڵکی کردیە لەلایەک مەسەل ئەو ئەو نەبوونی پارەی و ئەوەی مەسەل نەداری تاس زۆر لێ کردیا لەلایەکی مەسەل ئەو ئەو شەڕی ئەو شەڕ ئەفترمی ئەفرین خاک زۆر دڵگرانە. سنووری ڕەواندز بەهۆی هەڵکەوتەی جوگرافی گەشتیارێکی زۆر ڕووی تێدەکات و لە ئەمڕۆشەوە ڕێژەیەکی باشی گەشتیار ڕووی لە سنوورەکە کردووە، پۆلیسی شارەکەش ڕێنمایی دەدەن خواردنەوەی مادە هۆشبەرەکان بە هەموو شێوەیەک قەدەغەیە و هەر کەسێک بەکاری بێنێت سزا دەدرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری بێرۆیان لە قەزای ڕەواندز.